دوای هاتین سەر فیمێڵ تۆزێک فیمێڵ یەک سلای زۆرترە بەڵام مەبەستم تۆزێک ئاڵۆسترە نەجاتمان نابێت لە فیمێڵ فیمێڵ ڕپۆدەکتیڤ سیستەم لچ پێکاتوە ئۆڤەری یوتراین تیوب یوترس ڤەجاینا مەمەری گلاند و برێست تۆزێک جیاوازترە ئەوزم لێرە باسی نەکردووە چونکە لەم منتیقانی خواروانیە تۆزێک جیاوازە ئەو ئۆڤەری چییە؟ ئالمۆند شەیپە 3-5 سانتیمە شتێکی وا گرنگ نییە کۆرتێکسێک و مێدوڵای هەیە جاجوان دیقەت بە تۆ تێستیس و ئۆڤەری دوایەکە کە ئیمبریۆلۆجیەکەی فێرەبی تێگەی کە شتەکان چۆن ڕۆیە تێستیس زیاتر شتەکان لە مێدوڵای ڕۆیان ئۆڤەری زیاتر لە کۆرتێکسا ڕۆیان ئەگەدار بە مێدوڵاکەی تەنها بۆ وەرگرتنی ڤێزڵ ئەوانەیە ئۆڤەری وەکو سپڵین و لیفلند وانە شکڵەکەی وایە کە کۆرتێکسێک و مێدوڵای هەیە بۆ شێوازە های لەمەکە لە مێدوڵا شتی بۆ بات ئێکستێرنەڵی ئۆڤەری بەشی دەوردراوە بە layer of simple cuboidal یا columnar لەیۆنگا لە مناڵە مەسەلەن یعنی ئۆڤەری بەشی دەبەشراوە cuboidal بۆ columnar بەس لە ئەدڵتا بۆ بە squamous cell کە تقریبا بەغەڵەتی ناونراوە پێوترێت germinal epithelium and overline a layer of dense connective tissue capsule tunica albuginea جا ئێستا چۆن ئەم بکەین بە کوردیەک لی تێبگەی تەلبە زۆر ئەعلەمە قورسی وەرگرزێت با بڵێن ئەمە ئۆڤەریە بە دەوری ئۆڤەرە چیمان هەیە تونیکە ئەلبوجینیا وەکو چێ وەکو تێستیس بە دەوری ئەم تونیکە ئەلبوجینیایە چیمان هەیە جێرمینەڵ ئپیثیلیەم ئاگادار بە زۆر کات خەڵک وازێن لەبرێکی ئپیثیلیەمە ئەمە ئۆڤەری ئەمە ئپیثیلیەم ئینجا تونیکە ئەلبوجینیا نا تونیکە ئەلبوجینیا بە دەوری ئۆڤەریایە چونکە هەگەر دیقەت بڵێ چی تەبەنەوە هیچ ئەو کیوبۆدەڵ و کۆڵۆنەر لە مناڵا و سمپل سکوێمەز دەڵتە ئەوە گرنگە بیزانە بەس کە حاڵێ چیە جێرمینەڵ ئپیثیلیەم and overline لەژێر ئەمەیە کەواتە ئەمە لەژێر ئەوەیە overline a layer of connective tissue capsule تونیکە ئەلبوجینیا کەواتە ئەمە چێکات overlay ئەمەکات ئەمە خاتە ژێر خۆیەوە بکەوە بزانی کۆرتێکس outer broad زۆنە فراوانە زۆنێکە فۆلیکلیتیایە کە فۆلیکەکان لە ستەیج جیاوازن بە پێی سایکڵەکە separated by interfollicular tissue stroma لەبێن لە سترۆمایتیایە follicle are embedded in a loose connective tissue stroma with unique type of fibroblast that respond to hormonal stimuli. Fibroblastic تایبەتی تایە لە connective tissue کە بە هۆرمۆنە گۆڕێت. باش مێدوڵەکە چییە؟ highly vascular loose connective tissue having elastic fiber lymphatic nerve کەمە لای های لەمەکایە بزەبێت. ovarian follicle بابین باسی ئەو فۆلیکڵانە بکەین کە زۆر گرنگن. ڕەنگە تۆزێ ناخۆش بێ بەس بە من ئالێ لەسەر ئەم ڕسمە باسی کەم بۆت وشەکان ترمینۆلۆژیەکان تێبگەی بەس ترمینۆلۆژیەکە تێگەشتی وشەکان و لێ تێکەڵ نابێت ئەمە سەرەتایە پرایمۆردیەڵە پرایمۆردیەڵ دوای کاچێ بۆ یونی لامینەر ئینجا مۆڵتی لامینەر یعنی لە سەرەتای ئێمە یەک چینمان هەیە کەواتە شتەکان سمپڵن نەبوونەتە ستراتیفای ئەگەر دیقەت بی ئەمە بۆ نمونە ئۆسایتێکە ئەم ئۆسایتە حتا وەکو ئەگەین بە ئەخیر لێرەیە هەر پرایمەریە گۆڕانکایی بەسرا نایەت کاتێک ئێمە ئەڵێن پرایمەری فۆلیکڵ لەگەڵ پرایمەری ئۆسایت فەرقێکی زۆری هەیە پرایمۆردیل فۆلیکڵ پرایمەری ئۆسایتیایە لە ئەخیرە گرافیانەکەش هەر پرایمەری ئۆسایتیایە کە گرافیان ئەخیر ستێجی فۆلیکڵە باش کەواتە جەواز لە ئۆسایت بێنە ئەم ئۆسایتە بەچی دەپۆشراوە بە فۆلیکولار سێل دەپۆشراوە ها فۆلیکولار سێل ئەمە ناوکی تایە فۆلیکولار سێل ناوکی تایە فۆلیکولار سێل ناوکی تایە ئەگەر دیقەت بی یەک لێرە لە ژێریا بۆ ئەم خانەیەکی ترمان هەیە نەخێر بۆ یەجارە پرایمۆردیل فۆلیکڵەکە سمپل فۆلیکولار سێل تەمەن دوایە کە ئەو فۆلیکولار سێلە وشەی فۆلیکولار ئەگۆڕێ بۆ گرانیلۆزە کەوتی گرانیلۆزە فەرقی نییە هەر فۆلیکولارەکەیە هەمان ناوە هەمان شتە باش ئەگەر دیقەت بی لە پرایمۆردیلەکەوە نەیوتە جۆری فۆلیکولار سێلەکە بە پێی هیستۆلۆژی جۆرەکە مەسەلەن سکۆیمەسە کیوبۆیدڵە یان چییە بەس ئەم فۆلیکڵە وردە ئەها بوو بەچی یونی لامینەر پرایمەری فۆلیکڵ یعنی لە پرایمۆردیل فۆلیکڵەوە بوو بە پرایمەری فۆلیکڵ تەمەن پرایمەری فۆلیکڵ دوو فۆرمی هەیە فۆرمێکیان جارێ یونی لامینەرە فۆرمێکیان جارێ مۆڵتی لامینەرە زۆر سادەیە ئەم خانە گەورە بنگەشەکەن بوون بە یەک ڕیز خانەی تۆزێک فۆلیکولار سێلەکە گوچۆن بڵێ دیفرەنشیدان کرد دوایە کە ئەمانە چیان لێت لە ژێنە خانەی تر زیاوەکەن هەگەر دیقەت بی خانێکی تر لە ژێنەوە عەفوو
ئەمە خانەیەک لە ژێرە خانێکی تر لە ژێرە خانێکی لە ژنێ خانێکی تر بۆ شازە بوو بە مڵتی لامینەر پرایمەری سێڵ ئەم خانە کە پێشتر فۆلیکولان پێوت ئێستا گرانیولۆزا سێڵ ئەمەش چیە بە دەوری ئێگەکەیە زۆنا پەلۆسیدا ئێستاوانە هەرمی باسەکەین کەواتە لێت تێکەڵ نەبێت ئەها زۆنا پەلۆسیدا چی داپۆشتووە ئێگەکەی داپۆشیوە ئەی چ شتێک لە دوای ئەوە هەمانە فۆلیکولەر سێڵەکانمان هەیە تێگەی ئەوەی کە لە شتەکە تێگەی ڕوون بێت حتا ئێرە مەجار هە پرایمەری فۆلیکڵە بەزاکەدار بە پرایمەری فۆلیکڵ باسی ئۆسایت ناکەین لێرەوە کە هاتووە هەر پرایمەری ئۆسایتە باش ئیتر وردەوردە کە ئەبێ بە سێکەندەری هەنێک لە خانەکانی گرانیولۆزە سێڵەکان ئەپۆپتۆسەکەن ئەمرن نامێنن ئەنترەم بۆشاییەک دروستەکەن لە سەرتا پێی ناوترێ ئەنترەم پێوترێ پری ئەنترەم یانی جوان نەبوو بە ئەنترەم ئالریا زۆر بە جوانی بۆشایەکە دروست بوو پێوترێ ئەنترەم بۆیە سەرتا پری ئەنترەمە ئیتر وردە ئەم خانانەی کە لە دەرەوە ئینسترومەنت سەڵەکان دیفرەنشیتمن بۆ دوو چین فیکا ئینتێرنا لەگەڵ فیکا ئیکستێرنا ئێستا باسی ئەوە نەشەکەین کەواتە ئەنترەممان هەیە کە مردنی خانەکانی گرانیولۆزایە لە دوای ئەوەن چیمان هەیە فیکا ئینتێرنا دوای فیکا ئیکستێرنا باشە تەمەنەوە ئۆف کۆرس ئەوەش زۆنا پلوسداکەیە ئەگەر دیقەت یەکەم جار هێلکەکە ئێگەکە لە ناوەڕاستایە وردە بەپێی کاتێکە فۆلیکڵەکە گەشەکە بەرەو پێریفرەڵیەت بەرەو لاکان حتاوەکو ڕێک بە دیواری چیوە نووسێ بە دیواری فۆلیکڵەکەەوە نووسێ بەچی بە دیواری فۆلیکڵەکەەوە نووسێ بە لێرێک لە گرانیولۆزا سێڵ یا فۆلیکولەر سێڵ پێوترێ کیمولەس ئۆفۆرس یعنی ئەمە هەمووی کیمولەس ئۆفۆرسە کە ئەم هێلکەیان بە پێریفریۆ بەسەتۆ زۆر سادەیە و ئەو زۆن ئانی ئەو گرانیولۆزا سێڵانی کە لەم دەوروبەری هێلکەکە ماون واتە ئەپۆپتۆسیان نەکردووە پێیان وترێ کۆرۆنە ڕادیاتە ئەها دیقەت بە چۆن وشەی فۆلیکڵ و گرانیولۆزا سێڵەکە گۆڕاوە بەم شێوازە تێکیت ئیتر ڕەنگە تۆ پرسیارەکەی ئەمان چی بەوترێ تەمەن لە سێکەندەریەوە ئەگۆڕێ بۆ گرافیان فۆلیکڵ گرافیان فۆلیکڵ وردە لە ڕۆژی 12 باشە ڕۆژی 13 ڕۆژی 14 نزیکە بێتەوە ڕۆژی 14 چییە ڕۆژی 14 سایکڵ بێتە لە ئۆڤیولیشن کەواتەمە لێرە ڕابچەرە بێت لەسام ڕسمە بۆیە باسم کردووی کات زۆر بە فیڕۆ نین کەواتە primordial follicle consists of a primary oocyte وازی لێبێنە هەتاخی primary oocyte enveloped by a single layer of flattened follicular cell یەک لێری follicle cell تەخت ئۆسایتەکە سفەریکڵە لە شێپا 25 مایکرۆمیترە گرنگ نیە شتە large nucleus chromosomitia in the first meiotic prophase ئەو زۆر گرنگ نییە بەسترانچی گرنگە flattened follicular cell اینجا primary طبعا لە primordial بۆ primary follicle unilaminar یا multilaminar unilaminar ویستم لێ بڵم cuboidal بستم با زۆر دڵنیا بمە اینجا کەواتە single layer of simple cuboidal follicularەکان differentiate بوون ئێستا جوانتر ئەزانرێ follicularە multilaminar primary follicle is a primary oocyte surrounded by stratified follicular لبين دو كوانيا granulosa cell and the follicle is still surrounded by basal lamina هشتا basal lamina دا بشراوة glycoprotein ليرك لستيجي multilaminar between the oocyte يكم granulosa cell layer دروسة بيوتري زونا pellucida طبعا أما أويا لبين كيوش دروسة لبين oocyte يا عمل تشين دروسة لقال يكم تشيني granulosa cell كان يكم لير تشين ئەم زۆنا پەلۆسیدای بۆچی گرنگە پشتی لەسەرە پرۆتینی ZP3 ZP4 کە ئەمە ریسپتەرن بۆ سپێرم ریسپتەر کە پێشتر باسمان کردو لە مۆزوعی ئەکرۆسۆمال ریاکشن ئەوانەیە binding specific proteins لەسەر سپێرم surface and inducing acrosomal reaction واکە لەوەی کە ئەنزایمەکانی هێدی سپێرم بچنە ناو یعنی پێنەترێتی کەن و بچنە ناو هینەکەوە یعنی بگەن بە ئۆسایتەکە زۆنا پەلۆسیدا is penetrated by Philopodia granulosa cell legal microvilli oocyte allowing communication between these cells via gap junctions يعني بكورتيكي للايك microvilli oocyte للايك Philopodia granulosa cell مثلا بقول نما زونا بلوسدا اما ايغاكيا اماش follicular cellaka ام بفيلوبوديا ك بوكو قاچك وايا ام بمايكروفيلاي اها گوشملي بيو communication بگاب junction روسكن باش secondary follicle چیه
multilaminar of course a pre-antral growing follicle but it increases in size. Stromal cells immediately outside each growing primary follicle differentiate into follicular theca cell. ئەو خانانەی کە پێشتر پێمانەوە سترۆمال سێڵ لە دەری فۆلیکڵەکەیە دیفرەنشیت دەکەن بۆ دوو چینی خانە کە پێیانوترێ follicular theca cell which then subsequently differentiate further as two distinct tissue layer کە theca interna و theca externa. Interna کە typical round steroid producing cell کە secreti androstenedionەکە a more fibrous theca externa with fibroblast and small muscle merges gradually with the surrounding stroma کەواتە ئەوەی ئێکستێناکە ئیشێکیان بۆ ناکە هەر لەگەڵ سترۆماکە تێکەڵی بەڵام theca interna ئەو لە فیسیۆلۆجیەکە باسیەکەین کە ئەو ئەندرۆستێنیدیۆنە بۆچی گرنگە وەقت چۆن لەم لایدیک سێڵ لە بۆن لە مێڵە لایدیک سێڵ و سەرتۆڵی سێڵ کۆمونیکیشنان کرد بۆ دروستکردنی تێستێستیرۆن پێکەوە لێرەش دوو خانە ئەنی ئیشەکەن بێکەوە ئەو theca interna و دوێش ئەو لە فیسیۆلۆجی باسیەکەین بەرحاڵ late secondary follicle مەسیقە ناکەم ئەم ڕسمە بێتەوە باشە مەسە بۆ نمونە ئەنترەمەکەیە بۆ نمونە زۆنا پەلۆسیداکەیە بۆ نمونە ئەمە follicular سێڵەکانە چوزان ئەمە theca internaمان هەیە دوێگە theca externaمان هەیە anyway گرافن follicle چییە تەواو مەچووەرە ئەنترەڵە 20 میلیمتر لە کاتی ئۆڤیولۆشنایە لە حاڵتی ئۆڤیولۆشنایە پرایمەری ئۆسایتێکی تایە بە زۆنا پلۆسیدا پۆشراوە گرانیولۆزە سێڵەکان with a single large crescent shaped antrum کە ئەنترەمێکی هەیە full of liquid folliculi surrounded by granulosa and theca layers بە granulosa بە theca layer دا پۆشراوە. Primary oocyte is spherical in shape shifted to the periphery باسمان کرد چه بەرەو periphery of the follicle and is attached to the wall of the follicle by an accumulation of granulosa cell known as cumulus oophorus باسمان کرد کە cumulus oophorus کۆمەڵە granulosa cellەکەن ینی ئێگەکە ئەبەستن ینی بڵین follicleەکە بەستنەوە بە peripheryەوە. Innermost ciliary granulosa cell immediately surrounding the oocyte becomes columnar and radially disposed called coronal radiata کەواتە coronal radiata چییە innermost ciliary کە نامرێ ئەو granulosa cellان کە نامرن و radiate دەکەن and accompany the oocyte when it leaves the ovary at ovulation کەواتە کاتێک حتا کە هێلگەکەش ڕابچەرە بێ لە فۆلیکڵەکە ئەمانە هەر هێشتا پێوەیەتی ئەم granulosa cellانە کەواتە گەری قەوێسێکە چەند جوانە ئەمە coronal radiata ئەمە cumulus oophorus طبعا of course ئۆڤەمەکە بە هیندا پۆشراوە بە زۆنا پلوسدا ئەمە follicular cell granulosa cellەکەیە بۆشایەکە ئەنترەمە بە دەوری ئەم follicular چیمان هەیە ئەها پەمەیەکە کە کاڵە theca interna بە دەوریەوە theca externa ڕسمەکەی سەرۆش باسمان کرد ڕسمەکەی سەرۆیە با بڵێن لە ڕۆژی چواردەیە ئەمە ڕووی یاو بوو بە ovulation دوایەوە چی دروستە بێ ئەم follicle بێ بچێن follicle ئەوێ بە corpus luteum ینی yellow body تەنی زرد ئەو بەش هەزە تەرجمە کراوە لە کاتی لە دوای ئۆڤولۆشنە ئەو follicle کە ڕابچەر بووە ئیتر کۆلابسە بێ دائەخرێت و پڕەبێتەوە بە چی blood clot خوێنی مەیوو وەڵەکانی formed from granulosa and theca layers طبعا وەڵەکانی لە چی دروست بووە granulosa و theca cells زۆر فۆڵدە ئەین چرچ و لۆچە وەکو follicle نییە ساف بێ granulosa lutein cell form a thick fold layer around the former follicular cavity بە دەوریا هاکە دیقەت بیت چۆن ئەم هینە دروستەکانە ئەم چرچ و لۆچیە بۆ شێوازە طبعا ئەو بەو ئیناناست بەو فۆڵدانە ئەناسرێتەوە corpus luteum عاقبەتەکەی بە چیەکات فەیتەکەی ئەگەر پرێگنەنسی نەبێ ئەبێ بە corpus albicans چییە white mass of tissue کە گوشمڵی corpus luteumەکە دیجنریتی کردووە نەماوە ئەگەر پرێگنەنسی ڕووبا ئەبێتە endocrine glandێک کە پرۆجسترۆن و تۆزێک ئیسترۆژین لە ئێرلی پرێگنەنسی حتاوەکو تقریبا مانگی خۆی ئەڵێ مانگی 2 هەفتەی 8 بەڵام خۆی هێتا 3 و 4 من لە ینی لە لانگمانە خوێندومەتەوە تا مانگی 3 ئەگەر corpus luteum بۆسێ ئەبێتە هۆی ئەنی ئەبۆرشن ینی لەبارە چەند ماڵەکە کەواتەمە گرنگە تا 3 مانگی سەرەتا دروستیکە دوایەکە ئیشەکە پلاسنتایکات ئەمە شکور ئۆڤەری تا سلایدی 15 تەواو بوو لەمە بودە بە خێرایی ڕۆین فڵۆپیان تیوبمان هەیە فڵۆپیان تیوب تقریبا لە هیچێچە لە ڤاز دەفرەنس چونکە ئەمیش هەر سموون مەسڵە و ئەڕێژمەندی شتەکان بە هەمان شێوازە
چوار ڕێژنی هەیە: ئینفەندیبڵم، ئەمپیولا، ئیسمەث، ئینترامیورەڵ، فەرتیلایزێشن لە ئەمپیولا ڕوایات. سێ لێری هەیە. لێرەکان پێشتر هاوگوتم هەموو شتێکی ئینتەرنەڵ تقریبا لێکەچن بۆ نەجیایەتی. میوکۆزا، مەسکولارێز لێر لەگەڵ سیرۆزە. باشە تەبەن ئەم مەسکولارێزە مەستی مەسکولارێز ئیکستێرنە نەک ئینتەرنە. ئینتەرناکە لە میوکۆزاکایە ئەگەر هەبێت، بەڵام مەسکولارێز ئیکستێرنە فەرقی هەیە. تەبەن خۆی یەک شتمان بیر چووە کە لە جیایەتیا هەمانە. ئێمە میوکۆزامان هەیە، سەب میوکۆزاشمان هەیە، بەڵام ئەم سەب میوکۆزای نییە کە دار بە نۆ سەب میوکۆزا. میوکۆزاکە تشت پێکاتەوە ئۆفکۆرس هەمیشە وتمانە ئەپیتیلیەم و لامینە پرۆپەریە. باش ئەگەر لە هێنە شوونەتیا بێ مەسکولارێز ئیکستێرنە ئەفو ئینتەرنایتیایە. ئەپیتیلیەمەکە کۆمپۆست ئۆف سیلیتد لەگەڵ نەن سیلیتد سکرێتری سێڵ کە سکرێتری سێڵەکان کە سیلیان نیە پێوانتر پێک سێڵ. لامینە پرۆپەریاش کە سەپۆرتی ئەپیتیلیەمەکە کات. مەسڵێرەکە دوو لێرە ئینەر سێرکولەر لەگەڵ ئاوتەر لۆنگیتودینەڵ. ئەگەدار بن لەمەیە لە هین ناچێت لە ڤاز دەفرەنس سێ لێر بوو: ئینەر ئاوتەر لۆنگیتودینەڵ میدڵ سێرکولەر، ئەم ئینەر سێرکولەر ئاوتەر لۆنگیتودینەڵ لەگەڵ سیرۆزا. سیرۆزاکەش باسمان کرد هاومان مێزۆ ساڵپینگز کە لە برۆدە لیگەمنتۆ هاتووە. باش میکۆزاکە سە باسەکە thin longitudinal fold projected into the lumen. بنا لومنەکە فۆڵ دروستەکە، ئەو فۆڵە دووبارەیە فۆڵدەکە. باشە تەواڵێ ئەم فۆڵدانە دیستینکتیڤ کارکتەریستیکی ئۆڤیدەکتە. بیزانە کە کارکتەریستیکی ئۆڤیدەکت چییە؟ فۆڵدەکانە. simple columnar epithelium consists of two type of columnar epithelium. ئەمە گرنگە لە کۆلۆمنەر پێکاتوە. ڤاز دەفرەنس لە سودۆ ستراتیفاید کۆلۆمنەر پێکاتبوو. سیلیتیایە لەگەڵ نان سیلیتد. سیلیتەکە بۆ چییە؟ سیلیتیایە واکە کە لە ئێگەکە بڕوا بەرەو یوترس. The cilia waves toward the uterus to help propelling the fertilized ovum zygote بۆ یوترس. ئەی نان سیلیتەکە کە پێکسەڵی پەترێکی چییە؟ فلوید دەریا کە پڕۆڤایدی نیوتریێنتەکە بۆ ئۆڤمەکە یا fertilized zygoteەکە. تقریبا نان سیلیتەکان darker staining often with an apical bulge into the lumen which secrete the glycoproteins of nutritive mucus. لامینە پرۆپەریاکەش سەپۆرتی چێکای ئەپیتیلیەم contain blood vessel nerve. ئەمە ئۆڤیدەکتە. باشە میوکۆزڵ فۆڵدەکانی شەنیاوین. ئەمەش سیلیا داربرد. ئەمە تقریبا بە های پاور زیاتر ورد بۆ تۆ. باشە ئەمە سیلیاکانە سیلیتد سێڵ. ئەمەش لامینە پرۆپەریاکەی ژێرێتی. تا ئێتەها کوتم بەس تەنها ئۆڤەری و تێزی زۆزە قورسە. ئێتی ئاسە یەکسەر بە خێرایەکی مەسەریا. یوترس وڵای یوترسی تۆزە وردە یوترس چونکە مۆزۆی فیسیۆلۆژی تێکەوێت. باش یوترس is a pear shape لە هینەچێ لە نازانم بۆ شوێنە گرتوێنە بە میۆشتۆ. نازانم ئۆڤەری لە ئاڵمۆن دەچێ و ئەم لە پیر لە هەرمێ چێ و 7 سانتیمتر لەلای و 8 سانتیمتر یەڵاکی ژەمانیە. لاترالی رسکۆنێکتت بە شێوە بە فەڵاپێنتیو لە لاترالی و ئینفیرالی لە ژێرەوە بە ڤاجینە بەسراوە. ئیتران شتەکان زۆر ڕوونن. ئەنی ئەوەنە باسم کردوتەوە شتانە لە ئەناتۆمیا هیستۆ باسەکەم، لە هیستۆیا فیسیۆلۆژی باسەکەم، لە شوزام لە ئیمبریۆیا ئەناتۆمی و هین تێکەڵەکەم. ئەوەش قسەکان دووبارە کردووە لە هەر دانەیەکە ڕێکاوی دانەیەکەیتەوە. یوترس thick wall لە چەند شتێک پێکاتوە: میوکۆزا، مەسکولاریس، سیرۆزا. میوکۆزای یوترس چییە؟ ئیندۆمێتریەم کە ئینەر مۆست لێرە. مایۆمێتریەم میدڵە و تیکستە، بەڵام ئەڕێژمنتەکەی تۆزێک زۆر نەزانراوە. وەلو ئەڵێ سێ لێرە بەڵام لە زۆر شوازێکی ill-defined هەمانە. پێریمترم سیرۆزایە outer layer anatomical the uterus divided into the three region fundus body cervix. تقریبا histologically سێە ئەم سیانە، anatomically سێە fundus body cervix. بۆ یەکەوتی histologically ئاگادار بە بزانە چی بۆڵیت، کەوتی anatomically بزانە چی بۆڵیت. ئەوە لومن و شتەکەیەتی، ئەوەش مایۆمێتریەمە، ئەوەش پێریمتریەمە. لە هەنە شوێنە سیرۆزای، لە هەنە شوێنە ئەدڤنتیشایە، ئاین لە شوێنە پێریتۆنیمە. ئەگەر پێریتۆن نەبێت کۆنێکتی شۆگەش دێنسە. تێوانە تۆ بی خۆت فێر بووبی لە مۆزۆی ئینتراپێریتۆنیال و ڕێترۆپێریتۆنیال ئۆرگانەکان و ئەنیوەی. ئیندۆمێتریەم simple columnar epithelium گرنگ نەمانە زۆر گرنگ ئاگادار بە. هەنێکیان سیلیتن forming tubular gland supported by a thick vascular stroma. طبعا ئاگادار بە ئیندۆمێتریەم vascular stromاکی باشی هەیە blood vessel. حیوانەشە کە ئەتەقن کەواتە هەردوو گلەند و سترۆماکە extensive change-یان هەیە لە کاتی menstrual cycle بە هۆرمۆن. Stroma corresponds to lamina propria in mucosa of other organs. It is vascular layer connective tissue that varies in thickness according to hormonal influence. يعني ستروماکەی بە پێی هۆرمۆن ئەگۆڕێت. باشە
يعني كالستروما كان بستي لامينا بروبرتياكايا لميوكوزا كف زوزو فاسكولارا جاي سبا اما توزك هينيتيا كيبت فيسيولوجي اما چی مان هيا follicular phase مان هيا او باسكم follicular phase مان هيا لقل luteal phase luteal phase اللي بينك شا ovulation يك روجا زو حسيبو ناكين follicular pituitary proliferative phase luteal pituitary secretory phase لم بينها شي زور قرانكاي بسرعات قرانكاي كان لشوية زور رويا طبعا of course قرانكاي يعني لأوفريا رؤيا بو قرانكاي لأوفريا رؤيا قرانكاي رجل أيوتناس على رؤيات باش طبعا دو فيزا proliferation legal segregation أهم شيء involve both epithelium legal stromi stratum functionalis جاي سببين stratum functionalis شيء إنجا بينه بموضوعي أو proliferative secretaria endometrium لدو باش بيقاتو باباسي أو باشانا بكين باش بابا نبون منا أما endometrium هاشنا endometrium أو ثيكنية بس من لبا خاطري وكبزاني ك باتشغان چين ك هي endometrium كاتبا لسر هو توزي جورتر مايومتريم كشم أماش perimetrium كاتب أما endometrium myometrium perimetrium وأزل مايومتريم وبيريمتريم بينها وبين endometrium لشان باش بيقاتوا لجو باش بيقاتوا أما بشك أو بشك أم بشيان كنزيك لمايومتريم بيوتري ستراتم بيسالس بيس باش أمي كليريا بيوتري ستراتم فانكشنالس فانكشنال هني فانكشن إيشاكات ستراتم فانكشنال سكش بودو باش داوش بيت أيش كومباكتمو سپونجیوزم کمپاکتم بزنم اینره اگر حال نبم superficial سپونجیوزم out intermediate کاته گردی قد بی دابش بید بو کمپاکتم لگل سپونجیوزم زورو کمپاکت سپونجیوزم گرین گوی توش تگوره کبزانی که اما فانکشنالسا او بیسالسا ایتر او کمپاکتم و سپونجیوزم بخوی بزنی خراب نیه باش كاميان زورا قورت طبعا ستراتم بيزالي يانا قوري يا زور كما قورت بوهي اما بيوتري permanent tissue ام ستراتم functionalسا بيوتري temporary tissue يعني ام ماويك هي ونامنت ام دايم هي وقلتم لي ام بيصالية بناغكية ام نامنيو لسر او دروسة بيتو كواتا ام permanent ام temporary ام انفلونسي هرمون لسر نية ام انفلونسي هرمون لسر طبعا بلاد فيزل كده ناو بيصاليوه ستريتا ام ستريتا برانش ايات ورده بوناو شي طبعا ستريتا كا شورتا دويا كايو با سبيرال ارتري سبيرال ارتري كا زيادة لناو شي لناو ستراتم فانكشنال سايا كبو هرمون اقورت دويا كا بروجسترون لبريكا داون فوليكر تابزي رك اوانا سبازما كانو رابطر بنو أبيت هو با menstruation كوادي هو درام تيجاش تويلم شتي كمان كردم بيكا آسان لنوسينا كان تيجي بابينو بوس النوسينا كان باش proliferative phase شيء يكون phase menstrual cycle كchange كان شيء رويا stroma ك proliferate كات thicker vascularized بيت gland كان proliferate كان becomes numerous begin secretion coincident to ovulation طبعا أم secretion نامي قران كان ل ovulation شرويات glands are straight in shape أقدر با جاري ستريتن لو لابنا تورچس همو ام قران كانه لوريك روج يك تا روجي چوارديه ايشا كمان فوليكل چي دروسكات استروجين لچوارده بو بسوشت لبر اوي ك ام فوليكل غورا و كوربس لوتيوم اوي تا چي دريات يعني بروجسترون او هو دارم لوش كاتا proliferative phase كي بريبا استروجين سيكريتري كي بريبا بروجسترون كاتا secretory why as release of progesterone hormone from corpus luteum after ovulation promote the production check copious thick glycogen rich secretion called histotroph by endometrial gland كاتا endometrial gland كان secretioni زور rich دروسة كان يعني mucus وقولون الانجمادي زور خست دروسة كان gland كان لرا straightening are tortuous تقريبا sawtooth or corkscrew appearance وكو برغوة بزمارة شتيكي لو شوازيها مثلا هنا شاوي هي
بخوابزم برغوالم بزمان برغوال لم تكشو كرديكم تاونية anyway أو بكتب جيد للسكرتري فيزا كإشغام بروجسترون بريوبا. Endometrium has two main layers, stratum functionalis legal stratum basalis. Functionalis superficial layer composed of two sublayers كcompactum outer يعني رويد بورمناغرما stratum in bit عفوا endometrium bit أما stratum functionalis أما stratum basalis دوایك أمش عم باش روی داری درو compactum أما spongiosum كspongiosum هرسر به هنا functional ساكيا stratum spongiosum inner in this layer the endometrial uterine glands are found كوتل يكشت هي بيزانا glandكاني endometrium لشوية لstratum spongiosum stratum functionalis detail نية عسانة هر بس تصبير لك روزانيت stratum basalis أما deepest layer close to the myometrium from which the endometrium regenerates after menstrual shedding هكذا قد بيقول شيء وها أكبنا غيق وياك endometrium regenerate بليوي monthly endometrium undergoes as a regular cyclical changes by effect of estrogen and progesterone للان follicle كانوا لأوفرين ساقلات ورساقلات يعني تباسي stratum functionalis بوكات thick superficial layer of endometrium كسلافت off ليبتو basalis لنابتو regrows دروسة بتوا كواتا therefore temporary tissue after each menstrual cycle and proliferates and thickens during the first half of the menstrual cycle أو يعني of the يعني proliferative phase. Stratum functionalis is further subdivided into the compactum superficial outer which has a compact stromal appearance like intermediate broad layer كspongiosum spongy appearance و glandكان لويايا هر دو ليركا هي stratum functionalis dramatic change لكاتي cycle و هر دوشان ليبنوا basalis asana little change doesn't slough off كواتا permanent layer contain deep ends of the uterine gland تقريبا gland دي تاعي uterine gland بلام deep end كوتاي كاني arrangement artery supply تلير دسبيكات arrangement artery supply endometrium has important influence on the menstrual cycle يكمش تمشي من هي arcuate مان هي هكذا قد مشي مان هي arcuate أما arcuate تقريبا هو كمان وعي arcuate radial branch radial branch straight branch ايات كستريت كذا اللي شوية لبيز الليرك هاي shorten ناقن بشي ناقن ب هناك functional ليرك يعني functional ليرك برا ما قد قد بي طبعا ما straight كان اوكي اقدر قد spiral كان بي spiral كان اجن بشي اجن ب functional ليرك طبعا كذا كتولي stratum بس ليرة ب functional ليرك اجن ايتر spiral كان ليرات شي ايات برانش تر ايا كابيلاري وش دروسة كالريا إذا هكذا قد مش يوتراين جلاند لشوية همانا زوتر لسبونجوزا ما كهمانا و اندكانيان لبيزلك هيا كناقا بمايوميتريوم باش كواتا arcuate artery in the middle layer of the myometrium send two sets of smaller arteries into the endometrium straight legal spiral artery stereospiral جاوزنا stereospiral شيا straight shorter pass short distance into the endometrium bifurcate forming arterial plexus supplying basalis أي straight بس supply basalis أكاد أي spiral duration thick wall and pass to the surface of the endometrium given numerous branch capillary plexus لدوري glandakani spongiosa مادروس أكاد أو ترزورونا unlike straight spiral كان responsive بو hormone progesterone بتابتي كده بازه withdrawal progesterone يعني نماني progesterone at the end of the cycle cause spiral arteries to constrict spasmically leading to an ischemic phase that precedes menstruation. أما طوابو endometrium إثر myometrium وأنا زور عسانة. Myometrium composed of three layers of the smooth muscle inner, middle, outer كبكونيتي شو جاكرانتو contain venous plexus and lymphatic هالي but the layers arranged in an ill-defined way but بشوازي ريزبون arrangeبون كزور جوان ريز نبون ناناس يعني بلا موزن راو كسي ليرة لكاتي pregnancy hypertrophy و hyperplasia كات برشتباس من كردوا لكاتي pregnancy goes through a period of extensive growth involving hyperplasia hypertrophy increased collagen production by muscle cell كstrengthening uterine wall كات perimetrium continues with the ligaments which is adventitia in some area
but largely serosa covered by mesothelium يعني بەشێکی زۆری بە سیرۆزەدا بۆشراوە کە پێریتۆنیەمە بەشێکی کەمی ئەدڤنتیشە کە connective tissue dense irregular consists of thin layer of loose connective tissue covered by simple squamous mesothelium باشە cervix گرنگە بەلامە دەبێت کە cervix دوو جۆرە ئیکتۆسەرڤیکسمان هەیە ئیکتۆسەرڤیکس لەگەڵ ئیندۆسەرڤیکسمان هەیە باش ئیندۆسەرڤیکس کە ڕووی ناوەیە و یعنی نزیکە لە یوتەرەسەوە نەک ڤەجاینا کە ئیندۆسەرڤیکسە tall columnar mucus secreting cell ئەم میوکەسە بۆ داخستنی کوێیە بۆ داخستنی یوتەرەسە ئەم میوکەسە کە دروستەکرێ گۆڕانگای بەسەرایەت بۆی ئەم columnar cellانە میوکەس دروستەکەن ئەمە ئیندۆسەرڤیکس single layer of tall columnar mucus secreting cell ectocervix the transformational zone in terms of linear epithelium is the lower part of the cervix which is exposed to the vaginal environment کاتێک کە گەشت vagina چه جۆرێکە vagina stratified squamous epithelium لە جۆری non-keratinized cervical wall contains little small muscle fiber لە 4 تا 5 dense collagenous connective tissue no perimetrium no serosa cervical mucus gland are extensively branched gland ئەم میوکەسە گرنگە کە میوکەسەکەش حتا دەردانی حەقی هەیە بە پرۆجسترۆنەوە تا پرۆجسترۆن هەبێت ثیکە vagina fiber muscular cervix بۆ vestibulagەێنێت میوکۆزامان هەیە مەسەڵێرمان هەیە ئەدڤنتیشەمان هەیە میوکۆزا always epithelium کە چ جۆرێکە stratified squamous cell کە non-keratinized stimulated by estrogen the epithelial cell synthesize and accumulate glycogen lamina propria with no glands ئەگەدار بە no gland transverse mucosal fold مەسەلێرەکە merely two indistinct layer of smooth muscle arranged as inner circular next to the mucosa and a thicker longitudinal bundle near the adventitia ئەگەدار بە کەڵە adventitia کەواتە سیرۆزا نییە adventitia is a dense connective tissue rich in elastic fiber contain an extensive venous plexus lymphatic nerve mucus the vagina is produced by cervical gland ئەوە گرنگە ئەگەدار بە وهروها هناك كشتر معنى بتري بارثولين يا vestibular gland parent glandن لvaginal vestibula همانا تقريبا لبيني توانين بلين يعني ليبيا ماجورا ليبيا منورا كشي دروسكان لابريكيت الميوكس لكاتي أراوزلا لشيش أمانة أم glandانا homologous بميل بالبويرث لغلاند كأونجر وتري السيكيشان دروسكر combination smooth muscle and elastic fibers lamina propria vagina allows gross distension which occurs during parturition يعني لكاتي من البنا ولكات زور فرانو ديستند بت أم بتقوله histology هي ودار منظورا بيننا شو بيوقع له male هرون أبو